ئێوە کاندیدتان هەیە بۆ پۆستی سەرۆکوەزیران، ئایا ئەوە تەنیا بۆ حملەیە یان بەزدی ئێوە کار لەسەرەوە دەکەن؟ گەورەتری مشکیلە و سەرەتانیە مڵاتی و بنەماڵەن تەحەکوم بە ناو یەکێتی پارتی شۆکن. ئێوەکو هەندێک بنەماڵە مەکەن کە کاتی خۆیان و دەگە شۆڕشمان تێنەکە پێمان تێکدەدێت. تکاتان لێکمەێتێتان ناکرێت لێمان تێک بدەن. یەکەم پرۆژەت بۆ دەستکاریکردنی سیستەمی هەرێمی کوردستان چ سێکتەرێک دەبێت. چۆن ئێستا ترامپ بە تویتە تمەن و لیرە شوێنێ بێ ئەوەی ساڕۆخ بەهاێت، سوێ ڕۆژێمەش دەتوانین بە ئابووری زۆرش هەیە یەکلایی بکەین و خۆمان بە خۆتی. ئێوە کاتێک کە پارەوەدانە بۆ نیان و دروستی دەسەڵاتە بۆ ڕۆژەژان تەخیرێکیان سم بڵاو نەکردەوە. ئێستا سی چل میدیای حیزبی هەیە لە هەموو هەریمی کوردستان هەمووی دژی من کارەکە بە هەموو حیزبەکانەوە. چەند سیمیناری نەچمان بارزانی ئامادە بووی؟ چەند دانی مەسعود بارزانی ئامادە بووی؟ کۆمیسیۆنی باڵای سەرۆکی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم ئەم پرۆسەیە کە بڕیار وایە لە سی ئەیلولی داهات و ئەنجام بدرێ بە فاچی بەڕێوە دەبا. ئێمە ئەگە بەشدار نەبین چی ڕوودا؟ ئەگە زانیمانەوەمان پێ ناکرێت وعدتانە دەمێ من خۆم لە پێش هەمووتانەوە دانیشتوەڵم پرۆسەی هەڵبژاردن و پەرلەمان هیچ سوودێکی ئێمە فەرمون بی لە ڕێگەی تپیس.